سڵاوی خۆی گەورەتان لێبێت هاوڕێکانە. قورئانی پیرۆست کراوە بە چەند جوزەوە؟ یەك، 20 جوز، دو، 30 جوز، سێ، 40 جوز، چوار، 50 جوز. زۆر باشە، چاوەڕوانی وەڵامەکە دەکەین. خێراکەن، چونکە دەچرکەمان لەبەر دەستدایە. زۆر باشە، 30 جوز تان هەڵبژارد. بزانین وەڵامەکە ڕاستە؟ زۆر ڕاستە، وەڵامەکە 30 جوزە. خۆشەویستان. وەک دەزانن قورئانی پیرۆست 114 سوورەدە و ژمارەی ئایەتەکانیشی 6236 ئایەتە. بۆ ئاسانکاری خوێنەرانی کراوە بە 30 بەشەوە.